لەوەدە تێککە کودەتایەك لەسەر سیستەمی سیاسی لە عێراق بەردەوام و هەوڵ لوە دەدرێت. چەند سەرکەوتو دەبێت، چەند سەرکەوتو نابێ بەڵە کە ئیشەڵە سەرکەوتو نابێ بەڵە. ئەمە بابەتێکە. بابەتی دووەمی ئەم مەوزوعاوەیە کە ئێمە تێناگەینیانی تێناگەینیانی ئێستا ئێمە لە عێراق لەو بابەتی کاتە پێشێ پێشترێ زۆربەی کات هەوڵی ئەوەیان دەدا کەپشل فیدایەك دروست بکەن. عادەتەن بە دوای کورد دەگەڕان بیکەنە کەپشل فیدا بەسرا وەزعی خراپۆ لە بەرۆی نەفتەکەی بۆ کەرکوێتی ئەوە فلانجی وەزی خراپە. خۆ ئێستا مەسلەی کوردی تێدایە و نە پێشترێش مەسلەی کوردی تێدا بوو، نە کورد تەرەفە لە کێشەکان و پێم وایە کێشەکان لە نێوان ئەو لایەنانەیە کە زۆرینەی ڕەهایان ناو پەرلەمان هەیە، کە زۆرینەی ڕەهاشان ناو حکوومەت هەیە بە تایبەتی لایەنە شیعەکان، کە بەداخەوە بە حالەتێکیان دروست کردو و حالەتە حالەتی کەکە ئەگەر بەردەوام بێ و وابمینێتەوە ڕەنگە ببتە سەبەبی تەقینەوەیەکی گەورە و تێکدانی سلمی ئەهلی لە عێراق و کە ئەمەش پێم وایە 19 ساڵ پاش ڕوخان ڕژێمی سەددام حوسێن جەماوەری بە شەرەفی عێراق مستحقی ئەم تاقیکردنەوەی نێ ببینێ. باشە، بەز ئەوی کە بەرزت باست کرد، ئەوەی کە داوای گۆڕینی دەستور و هەتا سیستەمی سیاسی و هەڵوەشاندنەوەی پەرلەمان دەکرێت لە دەرەوەی ڕێکاری دەستوری، ئەمە کودەتای و ئایا بۆ لایەنە کوردیەکان بۆ هەرێمی کوردستان خراپە ئەگەر ئەمە بچێتە سەر؟ ئەگەر خراپە، خراپەکەی لە چی دایە بڵێن؟ زۆر خراپە. تۆ دەزانی چۆنە عێراق وڵاتە سیادەی هەیە، حزبەکان کۆکن ناکۆکن، شەڕە بێ شەڕ نابێ، بەڵام ئەو وڵاتە بە جۆگرافی خۆیەوە ئەمینێ و وڵاتێکی خاوەن سیادەیە. ئەوەی کە لە هێلکەی دەڵەما ئەچێت تا ئێستا سیادەی هەیە و نیو سیادەی هەیە و نیەتی لە وەزعێکی ئاڵۆزدایە، کەوتۆتە بینی چەند وڵاتێک. ئەو وڵاتانە هەمیشە حتما دۆستی ڕاستەقینەی خەڵکی کوردستان نین، ئەسبابی زۆرە. بۆیە من پێم وایە بڵێ حەلەقەی زەعیف لەو یاریە، لەو یاریە خۆی ئەوەی یاریەکە براوەی تێدا نابێ، هەمووی دۆڕاون، هەموو ملەتەکەمان دۆڕاوە، هەموو ملەتی عێراق دۆڕاوە، بەڵام لە ئەمیان دۆڕاوتر خەڵکی کوردستان دەبێت، چونکە وەکو وتم ئەوەیە کە ئێمە لە ئەو پێگە جوگرافی کە دەژین خاوەنی سیادە نین. و ئەگەر بی لەوە بکرێتەوە کە دەستوری عێراق حەل بکرێ یان بڵێ هەڵوەشێتەوە، خۆ کاتە بوونی تو بە پێی مەبنای دەستوری ئەوە ئیلا هیچ مەبنای تری نیە. ئەو کاتە دەبینێت تەنها شاخەکان و جەماوەری خۆت و پشتیوانی گەلی خۆت و دۆستەکارمە. باشە، بەس بۆچی بە فەرمی وەڵامی ئەوە نەدرایەوە لە سەرااستێکی فەرمی و بەڕوونی لەلایەن دەسەڵاتدارانی هەرێن بە حیزبەکان بێت، ئەوەی کە داواکاری بۆ گۆڕینی دەستور و مەسلەی گۆڕینی سیستەمی سیاسی ئەوەی کە سەدر داوای دەکرد؟ با من تەسەور دەکەم کاک هوشیار زێباری لە تویتێکدا باسی ئەوە دەکا کە هەڵبژاردن و هەموو هەنگاوێک بە ڕەتکردنەوەی دامەزراوە شەرعیەکانی عێراق و هەڕەشەکردن لە شەرعیەتە لە دامەزراوە شەرعیەکان و لە دەستور هیچ ئەهمیەتێکی نابێ و چارەنووسێکی نابێ. باشە، پێکنێنانی حکوومەتی نوێ بەڵام ئەگەر تۆ درت بەوە ئاوێ ناخواتەوە پرسیار کە لە لایەنەکانت کە لێیان. بەڵە بەڵە، وڵا پەیوەندی بەدڵ ئاو خواردنەوەی دڵەوە نییە، بەڵام وەکو ڕاگەنداوی فەرمی مەکتەبی سیاسی یەکێتی و پارتی مەبەستم ئەوە نەبوو کە زۆر بەڕوونی دژایەتی ئەو داواکاری سەدر بکرێت. ئەوە جێت لە من ئەوە لای من جێت لێ بوو. نەخێر، ئێمە ناڕازین، هەمومان ناڕازین. باشە باشە، پێکنێنانی حکوومەت بڵین کاریگەریە لەسەر هەرێمیش ئەوەی کە پێوەستە بە مەسلەی بودجە نەوت ئەو کێشە هەڵپەسێ دراوانەی کە لەگەڵ بەغداد بوونیان هەیە کاریگەری هەیە خۆ زیادمەندە؟ ئێمە کێ لە کێشەکە؟ بەڵێ، ئێمە لە باردۆخێکی نائاساییدا دەژین، هەڕەشەیەکی
وضعیکی امنی خراب معنی، وضعیکی اقتصادی خراب معنی، وضعیکی مالی خراب معنی. سالانی دوای کرونا، کرونا رویشی پیمان وابو است همو تو آن کان معنی یک دخین بوی او کم کردنی در انجامی او و با اخراپها تو علاجی بکن و زیادیش لوا حولی او بدین که او بارو دخیل عریمی کردستان هی لانجامی او هرشانی که دکل لهریمی کردستان لولات زیر آن کان و جار بزار سیادی هریمی کردستان و عراق بریندار دکری علاج بکری و او به حکمتی که به حکمتی که بهیز دکری به حکمتی که دکری که به پشتیوانی خلق به حکمتی که کار برای کار یا به لحالتی که لا دولن اشتیوان نبه است همه لحالتی لا دوله دارد و او نتوانی دفاع ل نظام سیاسی که نتوانی دفاع ل بسته خاکی ولاته که خوب که نتوانی دفاع ل هیچ هولاتی که و آو حالتانی که درست دبیلو ما وی دوایی لکرکوکا ل رومادیا ل بصره لبی ل برای درست بودن گروهی مافیا و خلق کشتن و درسو سرپیچی اصلا آن همیشه انجامی لوازی حکمت نبودی دولت. بله. از یعنی چه بوهریم سر مسئله نوته به تایبت کبری دادگاه فدرالی و یک لانه کراوت و موچه 200 میلیارد که ماوی کی زور نه. پیگ نه اینان حکمت زیانی شیه بو حریمی کلوسان؟ طبیعی ایمه لگل عراقی لگفتو گود همون لسن مسئله بود جوله مثل مسئله او بابت حلو اسراوانه که هن مسئله پیش مرگه مسئله شایست داره یکانی جوتیارانه مسئله پیونده نو دولت یکانه مسئله قواره حریمو کشهی ناوچه اکشه لسرکانه زیبه زیکرنی هنده مادی دستوریه که پیویستیان بایاسا هیا و هروها چهر سرکرنی کشهی بینی وزارتی پیشمرگه و بینی وزارتی برگری عراق چونکه امالو ماویدوهی دبینین لزور ناوچه کان در شهر نوستوکانی داعش ورده ورده بخبر دینو دزده وشین و اولا اگر وردو دواب روا زارش که پردستینی گوره دبن بو زارش که چاره سر کردنی دوی زریبه ایشتی گوره خوین بدهید کوچوه ایشتی تر شنگار ایشتی تر کارسات ایشتی نه توانی تحمل بکنید برای اویم لکاتی خوی با واجباتی بیتی خوی من هلاستی بله ای اوی که پیوسته به نوت پیشتر برای دادگاه فدرالی ها بو اوی ایسا کتایی ها توی خود بحال پسید دراوی ام پرسه ماوتو چار سر دکری ام کشه دوینش که بنا حکومتیاریم بو باسی لگفتو گو کان کرده بو دریجان پیبدن لگل وزارتی نیتی را حکی ممن لسر او موضوعی او بریاره و موضوعی نوت من لحقات دا رأیم هیا و رأی اکی خوش متوه و برادران خوش من دلیم همی داره من پیام وای اما پیش من با ماده 112 که پیوندی داره به نفت پیش من بیاسه هی اسای نفت و غاز هی. بله. و اوی که اسا محکمش بریاری داور سهرم یاسای کی نیه تنها دو ماده دستوری روتی هی کنات و اندری بکار بهندی. ابوی من پیام وای بکنی گفتوگو لگل جهتی معنی لناو عراق. او ماده او بریاری محکمه فدرالی که دراوه بمینه او بریاری بمینه تنها دعوه بکن که هرم دعوه ده که او بریاره بردوه هبه بلا مع وقف التنفیز یعنی لجه بزه کردنی جاره ببورن لجهتی جه بزه کردنی ماده که هول دین پروژه یاسای نفت و غاز آماده بکن و در پارلمان تصدیق کن او کاته که شکن لناو پروژه کده چهار سر دبیو او مادهش زیاد دمینه توا بلان به هرشو با گفتگو با یکتری قبول نکردن لان دامزراوی که فدرالی لگر دامزراوی که هرمی اما چهار سر نکه و کاری که خرابه
و به تایبەتی ئەو زمانەی کاندێ جار بەکار دەهێنرێت لە تویتەر و ئەوانە خەڵک وا تەسەور دەکە کورد لە مشکلی نەوت بەلاوە هیچ مشکلی تر نیە. ئێمە یەک دنیا مشکلی ترمان هەیە. نەوت هەمیشە سەرێشە بوو بۆ ئێمە، ئێستاش سەرێشەیە بۆ ئێمە. باشە، باشە. لەبارەی هەڵبژاردنی پێشوەختە بۆچوونێکی هاوبەشێ لەلایەن حیزبە کوردستانیەکانەوە، یاخودەکو پێشتر دابەش بوون، ئێستا بۆچوونێکی ڕێک هەیە بڵێن بۆچوونێکی ڕوون بێ و هاوڕا بن لە سەری لە حەقەتدا ئێمە ئێمە بۆ ئەمن من بە تەحدید نازانم چەند لایەنە سیاسیەکان لە مۆزوع لێک نزیکن، بەڵام منتیق وا دەڵێ ئێمە هەر هەڵبژاردنێک بکەین ملیاردەها دۆلاری تێدەچی کە خەڵکی عێراق ئەوڕۆ پێویستی بە خزمەت گوزاری و ئاوەدانکردنەوە و ڕێگا و بان و تەعینات و یەک دنیا بێ ئیشمان هەیە ئێمە. لە زیاتی ئەوەی ئێمە بە دوای ئاهوای شخصی و پلە و پایە و پۆست و مەشاکلەکانی شخصی بکەوین، هەر ئینتخاباتێک بکرێ ئەگەر ئەنجامەکەی قبول نەکرێ، ئەگەر دامەزراوە شەرعیەکانی وەکو پێویست ڕێزی لێ نەگیرێ ئینتخاباتەکان بێهودێ و جارش کە عین دێن و حالەتەکەی ئەوەی ئێستا. ئەمە بە تەقدیری من ئێستا گەیشتوینتە حالەتێک حتمەن ئەو ئینتخابات دەی بکرێت، چونکە بە هیچ شێوێک نەگەیشتوونە ئەوەی کە حکوومەتێک دامەزن ئنجام موقت بێ یا دائیم بێ. بەڵام لە حق ئێستا کەش درنگ نییە گەر هەولی ئەودەنە حکوومەتە دامەزێندرێ و مەوزوعی هەڵبژاردنەکە دوا خێ ناتوانین ئەمە ئینتخاباتی پێشوەخت پێشین هەر ئەوەی کردیشمان پێشوەخت بوو، ئەوەش پێشوەخت و ئیترهامووی پێشوەخت لەبەر ئەوەی کێشەی یا تموحی یا برسیەتی لایەنێک بۆ دەسەڵات یا تێرنەخواردنی لایەنێک ئەم پێم وایە ئەوانە هەمووی کارێکی خراپن و زرە لە خەڵکەدەن. بەڵامەگەری ویلاز نەبا و هەموو لایەنە عێراقەکان بڕیاریاندا ئینتخاباتی پێشوەخت بکرێ، من پێم وایە هەرێمی کوردستان دژ نەبێ. باشە، باڵێ. بەس پێدوایە بکرێ ئێستا ناکۆکی هەیە سەید موختەدا داوا دەکات پەرلەمان هەڵبوەشێتەوە، لایەنەکانی تر داوا دەکەن حکوومەت پێک بێنرێ یاسای هەڵبژاردن هەموار بکرێتەوە، اینجا هەڵبژاردنی پێشوەختە بەڕێوە بچێت، پێدوای بگەن بەڕێکەوتن بەم زوانە. تەیاری سەدری لەو فترەی دوایی شانسی نەبوو. مەجموعەیەک هەڵەکرا لە عینەکەوەکو پێویست ڕووی نەدا و ئەو بڕیارەی دەستکێشانەوەی پەرلەمانتارەکانیش لە پەرلەمان دیسان هەڵەیەکی ترە. تۆ ناتوانی بە شەرعی ناو پەرلەمانی واز بێنی بێ دەرەوە، تەبعاً بە هەریەکە لە ئەندامانی پەرلەمان 500 ملیۆن 600 ملیۆنیش پارە وەرگێ، پاشان کە هاتێ دەرەوە ئەو خۆر ڕێخەی بە هێزێک لەگەڵ ئەنواعی مەڕووماڵات بچوە ناو پەرلەمانیش بە ناشەرعی. ئەمە پێم وایە بۆ قەڕنی بۆ ساڵی 2022 کەس تێمان ناگە لە دنیا، کەس تێمان ناگە. ئەوە یەکیانە. ئەوی تریان ئەبێ ئەوە تێبگەین بزانین کە بزانین چی دەوێ، یعنی تەیاری سەدری چی دەوێ، ئیتار چی دەوێ، ئەوم کۆبنوانەی کە دەکرێت کۆبنەوەی بێهودەن. ئێستا وای لێ هاتووە هەرچی هەنگاوێک باوێ بۆ کۆکردنەوەی پشتیوانیەکی ئەقلیمی یەکسەر هێرش یەکرێت سەری. ئێستا ئەو سەفەرەی سەماحەتی سەید حەکیم لە بۆ سعودیا هێرشێکی زۆر تند لەلایەن تەیاری سەدری کراوەتە سەر. پێم وایە ئەو زەمانە دەبێت هەموو ئیش بکە بۆ لە بێناوی تێکدانی ئەم دامەزراوە شەریانی کە لە عێراق هەیە، ئەوجا تەیاری سەدری لێ ڕازی دەبێت. پێم وایە ئەوە کارێکی خراپە و ئێمە لە هەرێمی کوردستان نابێ ئەوە چاو لێ بکەین، مزاهرە وەکو ئەوان بکەین و هەوڵ دەی خەڵک بتۆقێنین. ئەمن پێم وایە لە هەرێمی کوردستان دەبێت ئێمە نمونەیەکی دروست پیشان بدەین، ئەگەر ئەوە مەعرەزە بۆ پیشاندانی باشترین بەرهەم، باشترین بەرهەمی هەرێمی کوردستان ئەمڕۆ دەتوانی پیشانی بدا، یەک ڕێزی و یەک هەڵوێستی و ڕێککەوتنێکی پێکەوەی هەمولایەک و هەوڵدان بۆ پێشنیار و ڕاستپاردەی زۆر دروست لە پێناو چارەسەر چێژەکانی عێراق بە گشتی و هەرێمی کوردستان بە تایبەتی.
باشه بس دیاره سید مقتدی چی دویسته شد کنایت سر میزی گفتگو تنها گفتگویی که بوله گل پراس خرد دیاره چی دوید؟ امن نزم چی دوید تا سر نزم چون که هیچ تگنیه هبه و پی رازی بوی هشته چی پیشنیر کرده بوی پی رازی نیا باشه بز اوکو پارتیوی که تی دوی هلوشانوی رکوتنی سی قولی سالیگ نزیگ بونو های یا خودتر او دابش بونه پیشتر هی که لبغده ها بو دابش بون بسر دوباره جوازی نو مالی شا والله امن او دابش بونه زنیم چون پارتیوی که تی قدر دکن لو دابش بونه پیمایا وکل پیش آجوتم وکل پیش آجوتم عراق دولتی که سا خواهن سیاده ها دتوانی خیلی سرکام ببه و اوندا مشکلی گوره در جو بلام لبونی عراق وکو دولت و سیاده وکولاتی که خواهن سیاده تأثیری که زور گوره نکه بلام هرمی کردستان خوی پیگه ایچی لقی هیا پیگه ایچی ثابتی نیا وکولاتی که خواهن سیاده نیا پیمای امده بی حولی او بدین اولانانا پشتیوان بکین و ایج بکنیم لسر او پروژانه که دستکوتکان من ندزره توا و هولی او بدن که دستکوتکان من اوی که جبه جه نکره و جبه جه بکری باشه و اوش بوده کری که ایما یک رز بی و من ازانم لرابدوی که نزیش زور کسی دیسال نو ایماش لپیناو پلیک پوستیک انواعی لگواستنوی زانیاریکان نادرست بود زانیاریکانی به نادرستی لگواستنو جا با سرکدایتی پارتی بیا با سرکدایتی اچه تیوی گواستنوی زانیاری نادرست خزمتی چشه خلچی کردستان نکن باشا من باست لوف دیدم سانکاری پارتی وی کتی لبغداد زانیاری نادرستیان گواستنو بله بله من باستم لکادیرکانی اچه تیو پارتی هم بله بله باز وکو اول لگال چوارچیوی هم آنگی بونی زره کوت نکی نسراوه لگال چوارچیوی هم آنگی لباره مفودا خوازه کنی خلق به لباره هر شتیگه و بیت هی خودتان لگال چوارچیوی هم آنگی؟ امی تا ام دا او لحظه هیچ تا چی نسراو لبینی پارتیوی چیتیم نبیشتو هبه و همیشه داوی اوکراو که لعنکانی که لپرلمانی عراق هن و لفرلمان کردستان هن به یک و حولی او بدن که شتی که هاو باش بنوستنوا و رکه اون لسید باشه ما باسم او بو که پیشتر پارتی بانمونه شتی که بو لگر راوتی صدر بلام شتی مافی دستوری تیانه بو خلق او یکی تیشی چی تی ده لگر چوارتی و مانگی مافو داوه کاری کنی خلق یا خودی شتی که نسراونی نه کار حسیم زوی بر دست دستت خوش بی دست خوش او فرقیه یکی تین اجتماعی لگل روت لگل ایتار و تنسیق هیچی امضا نکردو اوان پروژه چی خوان هی ایتار پروژه کن تقدیم کردو یکی تیو گروپکانی تری سنه لعراق اوی که لگل تاییدیان کردو بله اوانی اوکو تحالف سلاسی نشته چه هاو پیمانی چی سه قولی امضا کرده بی شتیوانیه و اگر ها بوایی ما شرم من پینه بو بلاو من نکردو بله زور باشه بس سبارت با اوکوی شتین اجتماعی پیشگیری او دکن که حکمتی که کاتی دروز به و حکمت سرپرشتی حال بجارنی پیش وقت بکاد یا خود حکمتی که کازمی که حکمتی که کار برای کرده توانید اما بکاد او موضوع ایمانیه براستیه کازمی بیکه چه بیکه او موضوع که مادم حکومتی که کاتیه کار برای کرده با مسئله انتخاباتی پیش وقته براستی او زیاده چشه هزکانی تری عراقی هم پیموه ایما لیب گرم زنی اواندگنه چو بپی بر جواندکانی خو من تاییدی هم بکید باشه بزه رو دوانه که لبغدات خوبشندن به علوزی بیت چه کارگیری که لسر هرمه؟ ای کارگیری که بباری خراب یا خود چاکه هم علوزی که لبغدات هست؟ او هی لحرمی کردستان خلق خلقه لحرمی کردستان ده حزکاتن بجداری بکن اوانا بچن بجداری بکن بلان حرمی کردستان پیوستی بوانی هست حرمی کردستان حولی او بدا
لێرا هێرش ئاسمانیەکانی بۆ سااحریمی کوردستان دەکرێ هێرش عزیەکانی بۆ سااحریمی کوردستان دەکرێ ئەوانە کام کاتەوە لە مزاهراتی بەغدا ئیشی ئەو هەرێمی کوردستان نیە بەشداری بکە باشە بەس پشتگیریەکە هاوسۆزیەکە لەلایەن بەشێک لە دەسەڵاتدارانی هەرێمی بۆ خۆپیشاندانەکانی بەغدا بەس لێرە بڵێن ڕێگە نادرێ خۆپیشاندان بکرێ ئەیەوە بۆچیە بۆ نمونە بۆ نمونە میدیای پارتێکی دەسەڵاتدا زۆر پشتگیری و ڕووماڵی و خۆپیشاندانەکەکە لە بەغدا هەیە بەڵام لە کوردستان ئەگەر گردبوونەوەی خۆپیشاندانێک بەڕێوە بچێت کەمترین بۆ نمونە ڕووماڵی دەکەن یاخود لە ئاسی باڵا قسەی لەسەر دەکەن پێمە خراپەکەنمە خراپەکەن تەئیدی تەسعید مقابلی تەسعید لە عێراق ئێستا هەردوو بەرەی ئیتار و بەرەی سەدریش لە ئەنجامی کارەکانی خۆیان سەرکەوتنی گەوریان بەدەست نەهێناوە لەوەی کە زوو مەسەلەکان چارەسەر بکەن هەر کەسان هەوڵی ئەوە دەن پەنا بە جەماوەر بن لە ڕێگای شەقام پەرلەمان جێ دێن لە ڕێگای شەقام دایانێت کێشەکان چارەسەر بکەن و پێم وایە هەرێمی کوردستان زەروری نییە خۆی وەزر خۆی ئالۆز بکە خۆی بکە بە کەواسووری بەرلەشکر بەبێ ئەوەی هیچی ئەوی تێدابی لەسەر ئەم مەوزوع باشە لەسەر هەڵبژارنی پەرلەمانی کوردستان دەیە مانگە بڵین کۆبنەوەیەک بەڕێوە چوو بەڵام تاکوێ سارێک نەکەوتون هیچ جەگەرێکی هەڵبژارنی پێشوەختەی پەرلەمانی عێراق و کوردستان بەیەکەوە ئەنجام بدرێن نازانم جارێ ئەوەی عێراق هێشتا بڕیاری لەسەر نەدراوە کوردستان تەقریبەن نیمچە هینێک بووە بەڵام ساڵێک دواکەوێ ساڵێکی عین دەکاتە هین دەکاتە ئی هەرمی کوردستان پێشوەخت نیە پاشوەختە ئەوەی عێراق دەتە پێشوەخت من پێم وایە ئەمە بۆ چەند ئەو نەوعا هەڵبژاردنانە چڕ بکرێنەوە مەسرف کەمتر بکرێتەوە مەسرفەکە خەرج کرێت لە پێناو چارەسەرکردنی کێشەی ئێمە کێشەی گەنجانمان هەیە بە سەدان و هەزاران گەنج ملی داوەتە ڕێگا بەرەو هەندەران خۆگەر شتێک ئەو پارەی لە مشکلەکەی ئەوان سەرکەین باشترە من پێم وایە ئەمە کارێکی باش نیە ئەگەر بکرێت بکرێتە یەک دانە باش باشە بەس کاکسادی هیچ ئەوەیە بۆ ماوەی ساڵێک هەڵبژارنی پەرلەمانی کوردستان بەرەو چی خۆی دەبوو مانگی دەکرابە مانگ یانزە تەمەنی پەرلەمان بەسەر دەچێت بۆ ماوەی ساڵێک دووا دەکەوێت یاخود هیچ پێشنیازێکێ لە مانگی لە بەهاری ساڵی داهاتوو بکرێت هەشیم ئەوڕۆ هەشدەی هەشتا بەڵە یەکی دا ئەو هەڵبژاردنە ناکرێت بەڵە کەوا بوو دواکەوێ دواکەوێ بۆ لەبەر ئەوەی هەموو لایەنەکان کۆگنین لەسەر سیستمی هەڵبژاردن کۆگنین لەسەر لیستی دەنگدەران کۆگنین لەسەر شێوەی هەڵبژاردنی کۆتاکان وا ئەوە ئەو بابەتانە هەمووی کاتی دەوێت بە شەو ڕۆژێک ناکرێ بۆیە ئەگەر تا دوا بخرێ ئەکەیت دەبیست کەمتر لە دەمانگ دوا نەخرێ ینی دەبێت دەمانگ ساڵێک دوا بخرێ باشە یەکێتی نیشتیمانی لەگەڵ لایەنەکانی تریەک پرۆژیان هەبوو فرێبازنەی و چارەسەری کورسی کۆتاکان و تۆماری دەنگدەران هەمان بۆ چوونی ماوە ئێستش ئێمە لەسەر مەوزوعی کۆتاکان پێمان وایە بەو شێوەی کە ئێستا هەیە نوێنەرایەتی پێکاتەکان ناکا بۆیە ئەوە دابەشکرێ بە پێی ئەو بازمانەی کە هەن و بە پێی پارێزگاکانی کە هەن نابێ هێزی تایبەت و ئەوانە لە دەنگدان بۆ کۆتا بەشداری بکەن دەتوانرێت خەڵکی تورکمان مەسیحی ناو کۆتاکان هەیە لە ناو هێزی تایبەت هەیە دەتوانین ڕۆژی دەنگدان بچی دەنگدا بۆ ئێمە بین هێزی تایبەت بە تایبەتی سوئیسفادە لێکراوە ئەوە نێلین باشە
و تا او لحظه زورجار او چشانی که دکوت نیوان لعنه سیاسی اساسی کان و تایبتی هم دبینیم یکی تیو پارتی زورجار اندام پرلمانی پیکاتکانی تره زور گرم تره یعنی چشتکه لبوش قاپک گرم تره خو نابید بله بس پیشتر برز چشتک گرم تره بله برز لیدوانه که دابو تو دیسا یاری که دستی پی نکردو یک بیانزن لگل پارتی ما بسید کرسی کوتا کن بود ای هروه او دزایی چونه من مبستم اوه که نکری لدنگدان لدنگدان لناو پرلمان ام لو او کسیانه هن برزوری بوله هنگ دنگدن ای کواب کرسی زور اینیشن کرسی زور بغدن یکی زور کمیش های سال پرلمان با هزار دنگه با دو هزار دنگه لپرلمانه ای باشه اما اندامانی پواندامی پرلمان 13 تا 15 تا 18 هزار دنگ منده وی بای او بیلی نو با پیکاتکان اگه دمانه وی پیکاتکان نوینه راستقینه خویان هبی که دفاع لیشکانی اوام که مشکلی اوام سر سر بکا نبی تا کرسی هزان با لعنه سیاسی کانی با کوی چتیو پارتی بکنی سامدن با حال بشارن؟ ام توی ما اما غدر دکه این همو جاره لنتوه گرتو کانو هول دین هر کسو با عرضو خود تفسیری هلویستی اوام که اوان نتوه گرتو کانن وزیفهان اوه لولاتی کلیبن دوری عامل مساعد بینن با پیگاندنی باردوغ با دیوه ایجابیه که بای اوه که پلاس خارد خانمه که چالاکه فقیه لگل ری خرکانی تری پیش خوی هبونه لیره یکی که لحر چالاکانی که من او همو ساله لری خرکانی نتوه گرتوکانو مبعوثی تایبتی سکرتری گشتی دیمون با خوشی اینه که سیاسیه یعنی که اینه که سیاسیه تاثر اسقان ل برپرسی دایره که گوری امنی و وزیری برگری و لا هولندا بله و خوشی چالاکانی سیاسی و پیشتری بایا لو چار ساله لیره همو کنو کلبرکانی چشه کردو نارکیکانی اندازانی عراقی اندازانی عینی اوی منو تم او با موضوع عراق ولاتی که خوان سیاده رنگا وکو دولت ضرره که گوره نکر رنگا لروی پیشکوتون و چار سرکنی چشه کمالایت یکان و چشه اقتصاد یکان و مسئله خویندن و مسئله ضرر بکاتن دواب که بلام دولت وکو خوی دمینی حریم کردستان همو حریم که لخطر داده بی زگه لوانه که پیش دکره اگر او بار دوخه بر دوام بواب مینه تو بای حریم کردستان پیویست گرنگی زیادتر لحزبکان عراقی و براستی حزبکانی لحریمی کردستانی لشق ده هتنو خواهره پرد دهان سال خواهتی چکدار و قربانی و شهید و ضریبه خوینی انداوا حق نیه مسئولیتی خواهن مقارنم کن لگه مسئولیتی اندگه لحزب عراقی کانی که ناکوچه چی یعن صراعاتی اقلیمی اوانی هنه یعن صراعاتی داخلی اوانی هنه ایمد و حزبی بون من پیوندی به صراعات کن اوانیه باید مسئولیتی ایم برانبر با خلچ کردستان و برانبر با همو خلکی کرد فرقیه لگر مسئولیتی اوان و مسئولیتی ایم برانبر با اینده عراقش فرقیه لگر مسئولیتی اوان امن بیرم ده جی گارنر حاکمی عراق روزه چانو تیوتی سیره و عراقه او همو ساله طالبانی و بازانی هولدن لرگه یشتی و پارتی چون اولات بروخن تدمیری کن ایسا هر بچان حول دن راده کن با بغدا بوی ترمیمی وحده عراق بکن ذاتو او باش جو را گری باش یک بده فرقی زوره بوی اما ایسا تیگدانی بار دوخ عراق بقازانجی ایمن نیا حلو شامنو عراق و کولاد بقازانجی ایمن نیا چونکه انجامکی لی ایمن دیار نیا و نبونی حکومت و اداره بشوی که درست لعراق لقازن جی ایمه نیه باشه باشه بس زنیره گرنگ با ایمه
گرنگ بو ئێمە لێرە لە هەرێمی کوردستان ئەوەی دەستمان کەوتووە. خۆمان ئەگە پێمان وایە باشترین لە خەڵک، ئەگە پێمان وایە شارەزاترین، ئەگە پێمان وایە مەسئولترین، دەبی مەسئول پێشتری ئەوەی لە سەلاحیەتی خۆیدایە تەنظیم کاتەوە. و لەوەیانە من پشتیوانی لە پلاسخار دەکەم، پلاسخار ڕاستەکە. بەڵێ، زۆر باشە. باسەوە کرد لە کۆبنەوەکەدا سەرۆکی یەکێتی باسی لە کشانەوە کردووە ئەگەر ئەو دۆخی سلێمانی چارەسەر نەکرێت. یەکێتی نیشمانی بری لە کشانەوە کردووە لە حکوومەتی هەرێم ئەگەر ئەو کێشانەی سلێمانی خزمەت وزاریە دەرمان. من ئێستاکە لە کار حەکیم من لە دەمێکە لە پێشترێت تەعزیم هەبوو، پاشان لەبەر ناساغی چوومە دەرەوە. من ئەمڕۆ پاژنۆ ڕاتمەوە، سەرەتاش پێم وتی لەبەر دلیتۆنەوە بە من ئەو دیمانەیە زۆر زوو بۆیە من هەتا لەگەڵ برادەرانی خۆماندانەنیشتم ئەو مۆزوع قسە لەسەر نەکەم. ناو کۆونەوەکە چۆن بووە چۆن نەبووە ناتوانم تعلیق لەسەر ئەو مۆزوعە بدەم هەتا ڕاستی مۆزوعەکان تێنەگەم. بەڵێ، بەزغەدرێکەیە پێدوای لە سنووی سلێمانیانی یەکێتی خۆی ئیدارەدانەکەی باش. من هەتاوەچینێ بابەتی نانا هەتا بابەتی ناو کۆبوونەوەکە تێنەگەم چ بووە قسەی لەسەر ناکەم. بەڵێ، ئەی سەبارەت بەو هەوڵانش کە هەیە بۆ مەسەرەی زەوی زار لە سلێمانی، یەکێتی دەتوانێت کۆتایی پێبێنێ سەرۆک شارەوانی باسی لە بوونی مافیاش کردبوو لە سنووری سلێمانی؟ نا، من پێم وایە ئەوە بڕیارێکی زۆر چاکە، پێویستە پشتیوانی بکرێ، بەڵام حکمەت و سەرکەوتنی ئەو بڕیارە بۆەوە نابێ ئێستا مەمنوعی بکەیت. دەبێت ئەوانەی وەریشیان بکرێت لێیانستینێتەوە. ئەوی بە ناشەرعی تەخشان و پەخشانی زەوی کردێ، پێشترێت دابەشی کردیە موادایەتی بە خەڵکی ناشەرعی یا بۆ خۆ دەوڵەمەندکردن بەکارهێنراوە پێویستە لێیان بسێنرێتەوە. ئەگەر نان لە سلێمانی لە سلێمانی و لە هەولێر ئەوەندە عەرزی باش نەماوە تا خەڵک چاوی لێوی برێ عەزماوە و بچی وەریگری. ئەوە هەندێکی ماوە ڕەنگە زاروێ عەزەکە بۆ باخی شار دانراوە دەستی داگیری دەکەن و تەوزعی دەکەن. بۆیە من پێم وایە ئەوە دەستی مافیاکان ببڕێ، ئەوانەی پێشترێ وەریان بەو شێوەیە بردویان و دابەشیان کردی و خۆیان پێ دەوڵەمەندکرد لێیان بسێنرێتەوە و پێویستە دەستی دادگاکان واڵا بکرێ و پشتیوانیان بکرێ بەوەی بە پێی دادگا ئەو مۆزوعاتە سێ بکرێت. باشە، سوپاس دەکەم. چەند پرسیارێکی تر سوپاس دەکەین کاتەکەمان بەرەو کۆتایی دۆرە. سەبارەت بە لا مەرکەزیەدە و لا مەرکەزیەتی کە یەکێتی داوای دەکرێت ئێستا هەیە بۆ سنووری سلێمانی لا مەرکەزیەتی داری بێدارایی بێت لە حکوومەتی هەرێم. من ئەو کاتە ئەوە دلیلێک بوو لەسەر ناکۆچیەکانی نێوان پارتی و یەکێتی و زەمانی هینیش بوو، زەمانی کۆرۆناش بوو. ئێوە من تەفسیرەکەی من و ئێستاش دەیڵێم بۆ جارێک تەفسیری یەکێتی ئەوە نەبوو بۆ سلێمانی بەتەنێ، تەفسیری یەکێتی ئەوە نەبوو بۆ سنووری یەکێتی بەتەنێ. تەفسیری یەکێتی ئەوە بوو کە ئەم قەراراتی مەرکەزیەت خەفی بکرێ، داهاتی پارێزگاکان بەشێکی بدرێتە دەست پارێزگارەکان و پارێزگارەکانی شۆڕێکن و بۆ قایمقامەکان و بۆ مدینایەکان و بۆ یەکە ئیداریەکان، چونکە زۆر جارەیە بە تایبەتی لە حالەتی کارەساتی گەورەی کە ڕوادا، لە حالەتی نەخۆشی گەورەی کە ڕوادا، هەتا بەو کتاب و ناکتاب و کوم و لەگەڵ وەزارەتی مالیە، وەزارەتی مالیە بڕیاری ئەنجومەنی وەزیران و ئەنجومەنی وەزیرانی عادەتەن زۆر سەرگرانە بە کۆبوونەوە، تاوان کۆ دەبنەوە بڕیاردەن خوا لە کاری خۆی بووتەوە. بەڵام ئەگەر بەشێک لەو ئیمکانیاتانە لەو داهاتانە، مەزەرن لە حاجی عومەران بەشێک بدرێ بە محافزی هەولێر، لە برایم خەلیل بەشێک بدرێ بە محافزەی دهۆک، لە لای سلێمانی بدرێ بە محافزی سلێمانی بە هەڵەبجە، ئەوانە بە پێی پێویستیەکانی خۆیان سەرفکەن بەشێک جا سەدا پێنج بی سەدا دەبی مقدارێکی معەن، ئەوە کارێکی زۆر باش دەبی و دەتوانن پارێزگارەکانیش هین نەبن چی پێدەڵێن دیوەخانێکی بەتاڵیان نەبێ بێوی توتان چایەک بە خەڵک بدەن و ئەگە پارێ محافظ بەوش محافظی بەوشێ بە هەمومان محافظ. ئەوە بابەتێکی مۆزوعە کە مەقسەد لە چارەسەری کێشەی فەقیرەکان خۆگە بە
او سرجمیر یعنی هن لده دهک فقیری لامولا منطقه انتزیات را بوی خلق سلیمانی دعوا بوده ده که پیشان دبی چتگل مرکزی بکار بهندره بوی بشگل دارایی بدره با دهک بوی به پی پی سرفی بکار باشا بعد او پسیل مست... او تفسیر که دی نک تفسیر که تفسیر که والا سلیمانی عاصب و یاخی بوشتی او نم پیمای اما بمشه و نبوه بله بعد وقت سعی می‌کنم سرجانی خلق بیسته خلق زور نگرانه لنا شفافیت کمی دام از راندن هلی کار اوقات تغییره داغی کنی زوی پدوار به چی بکری بای خلق جورگ لاج بروشیه به کالو جادن لدا تو دا لاین دیکی نزیک دا کدکریت جورگ لاج بناه بید اینا بینی سامن باسی اودا کم دلم دام از راندی پیش وقتو الغا کردن دامزد هل بزردنی پیش وقت و الغا کردنی هل بزردن میلیون ها دلار تکلیف دکه با او پاره ده توانی دیان کس تایی که ایما تا ایسا وزبات که این من خیلی پیما جارک پازده و بیست و هفت هزار شته جوا خلق من تعین کردوا لدو هزار و دو تا امرو با مجموعه تک تاکی و تربیه و فلان وزارد و فلان وزارد بسد بلام اما للایق او دکه تعیناد را دگرین للاش که همو کلانک زنکو دا کینوا اما امرو همو سالانه نزی چی حدودی پنزه تا شست هزار در چوی تازه زنکو من هی بلا ایل چه جگه انده که اوگه کس دانا نزرین و پیش تا او موضوعانا ود لی ود بینو باشتری باشتری که حدیث هی بین بلا اوکو شفافیتیش دوی بکرت شفافیتی داتون او توانا شفافیتی نبود ام پیما ام پیشنیاری که کراب و پیشتره لحرم کردستانی چین هبه و کلا شرکه نفتی جنوبیه شرکه نفتی وسطه شرکه نفتی کردستانی شبه خو اومد مشکلی چی گورد دروز نکن شرکه نفتی کردستان با حکومتی حریم کردستان اداره بده یعنی ام پیما نیه او با خلچ کردستان ضرره چی گوره هی اگر با با گندل کارکان ضرره چی گوره هی او دوزور باشه خب پیوسته تایی دیب کنید بله سپاس تکنزو سپاس بو که سعدی پیره